مسیح بەپێ شریعەتی جوولەکان کە مەسیح جوولەک هەبوو. ئەمشەو مەراسیمی یادی لەدایکبوونی حەزەتی مەسیح بەڕێوە دەچێت لە شاری سلێمانی و لە کوردستان و لە جیهانیشدا کە پێڕەوانی و ئاینە سەرجەمیان پێکەوە لە کەنیسەکان کۆ دەبنەوە و هاوکات ئەو یادە بەرزڕادەگرن. مناتمەتە لای قەشائیمان سڵاو لێبێ ئەم کاتەوە باش جژندا پیرۆز بێ. زۆر سپاس پیرۆز بێ. ڕۆژەیە چ پەیامێکتان هەیە؟ ئەستاوتان لێبێ و ئێمە پێخۆشحاڵین ئەمڕۆ کە ئەمڕۆ یادی لەدایکبوونی مەسیح ئەم شەو کە قوداسەکە بەرێو ئەچێت لە سەرانسەری جیهان و ئێمە کە بەشێک لە ئەم پەیڕەوی ئاینی مەسیحی قداسەکە ساز ئەکرێت لە ئەم کەنیسەیە و ساعت 8:30 دەست پێ ئەەکەین بە نوێژ و خەڵک ئامادە ئەبن و نەک بەس مەسیحیەکان جگە لە مەسیحیەکان زۆر میوان بەرێزەکان هەر حازر ئەبن لەگەڵمانە نوێژەکەن و دوعاکەن. ئەم شەو تایبەت بە دوعا و بنوێژ و هەموو نوێژ جۆرا و جۆر کە قوداس مەراسیمێکی تایبەتی خۆی هەیە و ئەتوانین هەمومان بەیەکەوە دوعاکەین بۆ خوا گەورە حتا ئاشتی و خۆشەویستی و هەموو شتێکی جوانە ببێت لەسەر ئەم زەویە. منەوەی کە ساڵای ڕابردوو هاتوومەتە ئێرە میوانانی موسڵمانیش دێنە ئێرە ئەم ساڵش باماشەوە بێ؟ بەدڵنیایەوە میوان برا مسلمانان هەر سەردارمان ئەکەن هەموو جەژنەیەک و بە پیرۆزبایی، بەڵام ئەم شەو تایبەت بە نوێژ سپەینێ هەر قوداسشمان هەیە ساعت 8:30 دوای قوداسەکە ساعتدا دەست پێ ئەەکەن خەڵک هاتن بۆ کەنیسە میوان بەرێزەکان بۆ پیرۆزبایی لەوانەیە حتى ساعت 1:30 خەڵک بەردەوام ئەبن لە هاتنی بۆ کەنیسە. ئەو شتانە چینکە بۆ منە لە دوای نوێشکردن بە ئەنجامە گەێنرێن کۆبوونەوە خێزانیەکان خۆی بە بۆنەی ئەم جەژنە چالاکی جۆرا و جۆر ساز دەکرێت لە هەموو شوێنێک. ئێمەش چەند فعالیاتمان هەیە، چەند چالاکیە هەیە تایبەت بە مناڵ، تایبەت بە گەورەکان، جگە لە ئەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە کە خەڵک سەردانی یەکتر ئەکەن، خەڵک ئەچن بۆ لا یەکتر بۆ پیرۆزبایی و ئەم شەو کە دەست پێ ئەکە لە قوداسی جەژن ئەوە بەردەوام بێ حتى سەری ساڵ و حتى 6 بەردەوام بێ هەمووی مناسبە و بۆن و سەری ساڵ کە ئەوە شتێکی مەدەنیە، بەڵام لە ڕووی دینیەوە ئەوە جەژنی خیتان، جەژنی خیتان و ڕۆژی ئاشتی جیهانی کە دایانناوە، بەڵام ڕۆژی خیتانی مەسیح بەپێ شریعەتی جوولەکان کە مەسیح جوولەک هەبوو. بەپێ شریعەتی جوولەکان مناڵەیەک لە تەمەنی 8 ڕۆژ ئەبێ خەتانە بکرێت یان سونەت بکرێت، ئەوە کە ڕەمزێک وەکو چۆن خۆی ئینتیما لە ئەم شعبە لە شعبی خوایە کە گەلی خوایە بەپێ ئەتیقادی جوولەکان لە پەیمانی کۆن هەر هاتووە لەگەڵ حەزەتی ئیبراهیم بۆ سەرەوە هەمووی ئەوە سونەت بوو لای ئەوانە. مەسیح کە دایک بووە وەکو جوولەیەک خۆی هەر خازع بوو لە ئەو سونەتە. ئەوە یەک قوداسەکەی و دوای ئەوە 6 ئەوە ئەتوانین بڵێن کۆتایی ئەم جەژنانە کە 6 جەژنی لە ئەو هەڵکێشانی مەسیح کە ئەوە لە تەمەنی 30 ساڵ چوو بۆ لای یۆحەنا یەکێک لە پیاوە پیرۆزەکان لە کتێبی پیرۆز لەوێ لە ئەو هەڵکێشرێت و دەست پێ ئەکە بە پەیامی خۆی بۆ ئاشتی و بۆ خۆشەویستی بۆ ڕزگارکردنی مرۆڤایەتی لە گوناح و خەتیئەت. ئەوە کە پەیامی مەسیح بوو. کەشی بەڕێوەچوونی ئەم جەژنە لە شاری سلێمانی چۆنە بۆ کریسیانەکان؟ لەخوا بەزیاد بێ ئێمە وەکو کریسیانەکان لە هەرێمی کوردستان بە هەموو لە شاری سلێمانی شکر بۆخوا هیچ کێشەمان نییە، حتا ئێستا لەوانەیە ئەوەندە
برا کورد و مسلمانان دڵیان پێخۆشە بە ئەم جەژنانە ئێمە لە ئێمە زیاترە ئەوە جێگای شانازیە بۆ هەمومان ئەوە ڕەمزێک لە پێکەوە ژیان کە هەمومان لە ئاخرەوە ئێمە براین و ئێمە هەمومان ئەبێ یەکتر خۆشەوێ. زۆر سپاس دووبارە جۆژنە پیرۆز بێ بەڵێ ئەوی کە گوێبیستی بوون ئەم شەو کاتژمێر 8 بۆ 8 خولەک لە کەنیسەکان لە هەریمی کوردستان و لە عێراق و لە جیهاندا یادی لەدایکبوونی مەسیح بەرز ڕادەگیرێت و جەژنی مەسیحەکان دەست پێ.